Oh my God، سەحرە لە خۆم جوانە. جەماعەت، مەبەست سەحر گەڕایەوە. سلۆ جەماعەت، بەخێر بێن بۆ ڤیدیۆی تر لە channel ی مەبەست کینگ. بەڵێ، وەکو پێم وتبوون لە سناپچات کە پرسیار بکەن، ئەمە part ی یەکەمە، part ی دووەمیش دەکەین. بە زەزاریان پرسیار نیە، challenge ە. بۆی part ی یەکەم پرسیارە، part ی دووەم challenge ە. بۆیە add ی سناپچاتەکەم بکەن، هەر کاتێک وتم part ی دوو دەکەم بۆ challenge ەکان، تاوەکو ئاگدار بن. لەوێ challenge ەکانە خوێنمەوە، لە یۆلۆ دانێم لە سناپچات. بۆیە سناپچاتەکەم add کە نووسراوە بەست بەهادین، MABASTBAHADEN. بەمە بەس کینگیش بینوسی ئەی دۆزیتەوە، بەڵام لێنزەکە ئەدۆزیتەوە، لە لێنزەوە توانین subscribe بکەین. پرسیارشی زۆر زۆر هاتووە. ئەو پرسیار نووسراوە ئەمە بەس ناوە چی؟ ئەوانە بە پرسیار تەقلیدەکان جوابەمەوە. ناومە بەس بەهادینە. ئەگە بڵێ خەڵکی کوێ؟ خەڵکی کوردستانم، لە هەولێر دەژیم. ناتوانم بڵێم بڵێم خەڵکی هەولێرمی، خەڵکی سلێمانی، خەڵکی کەرکووک، دهۆکم، خەڵکی کوردستان و لە هەولێردا دەژیم. یعنی حەز دەکەم هەموو کەس ئەو شتە بەکار بێنێت کە بڵێ من خەڵکی کوردستان، چکە کوردی، هەموو شارەکان کوردین. و لە دەژی؟ لە هەولێر دەژیم. ئەوە تەمەنیشم 22 ساڵە، یان واتە 21 ساڵیم تەواو کردو، 4 مانگە بوومەتە 22، 21 ساڵی تەواوم. تر ئەو ناوی خۆم بوو تەمەن شتانە، بەس ناوی تریشم هەیە، نهێنیە، با نەزانم باشترە. ئەو یەکەم comment نووسێتی تولم حەق نییە هەری YOLO بۆ بنێرم. ئەوە نازام کامەیانە نازەکە، بەس ئەو باوتم بخوێنمەوە لە بەروی داوا لێبوردن دەکەم. سەر و 500 زیاتر YOLO هاتووە بەس بە یەک سناپچات. دانێ نووسێتی چۆنی؟ باشم. ئەو نووسێتی چاوە جوانە مەبە، بۆ تۆ مردم مەبە، شێرە پیاوە مەبە. با گۆرانیش خۆش نەبوو؟ با گۆرانیش خۆش بوو. ئەز دەبێژم بەلێ بۆ دەنگی تە ئیشاڵێ لە season ێ داهاتوو ئەبیتە گۆرانی بێژێکی لە زەخم. ئەڵێ چیت هەیە بۆ ناحەزانت؟ نەحەزانی بەیەوە بمرن، ئۆ بمرن ناحەزان. ئۆ پرسیارتر هاتووە، دەڵێ ئایا تۆ YouTuber ی ڕەخنەگری؟ پرسیارێکی جوان، هەن حەزم دەکرد پرسیارێکی وا بێتن. داوا لێ بردنش دەکەم، پرسیارەکان دێت و نامێنێ لەبەرەوەی بەشەکەی کەمە. من تەڵەبەیەکم، ئێستا کۆتا ساڵمە لە کۆلێژ لە بەشی ڕاگەیاندن و دوسێ ساڵی ڕێکیشە. من بەس ڕخنە ئەخوێنم. کە من ڕخنە دەگرم، بە شێوەیەک ڕخنە دەگرم کە بەستایلی خۆمە و نەچووم کە بە هیچ شێوەیەک بچم ڕخنە لە نەفەرێ بگرم، بچم جنەی پێ بدەم بە ناوعێک کە ئێوە پێ دەڵێن ڕخنە، یاخود تەشیری پێ بکەم، یاخود لێ بدەم، لە کەداری بکەم، ناوی بڕزێن. شتی وام نەکردووە قەت قەت. ئەوەی تەنها کردومە ڕخنە بووە، ڕخنەیەک بۆ بەستایلی خۆم بووە. زۆری ڕخنە هەیە لە ناو ئەوەی کە خوێندمەوە، ڕخنەی تەنز ئامێز هەیە کە بە شێوەیەکی کۆمیدی ڕخنە دەگرێت. بەس ئەوەی من دەیکەم ئەو زۆر ڕخنەیە نییە، تەنها ستایلێکی خۆمە لە ڕخنە دەگرم. ئیتر هەر شتێکش بەچاو کرد پێ ڕخنەی خۆمی دەگرم ئەگەر جێگای ڕخنە بێت، چونکە ئەوەی ئەو کەسانی کە باسشم کردووە ناو channel ەکەم کەسانی بەڕێز بوون. ینی من ناتوانم باسی هەموو کەسێ بکەم، یعنی ئەگەر بەبستم view like بێ، زۆر نەفەر هەیە ئێستا بەکەیف خۆم ڕخنە و قسەیان پێ دەڵێم و پێیان دێمە خوارەوە. بەس ئەوانەی کە باسم کرد لە channel ەکەم کەسانی بەڕێزن، بۆیە ڕخنەم لێگرتوون. و بێزگە لەوە زۆر بەشیان قسەم لەگەڵی کردوون یاخود تێکەڵیم هەیە لەگەڵیان، لە خۆمەوە نەهاتوم قسەیان پێ بڵێم. YouTuber هەیە لە من subscribe ی زیاتر هاتووە، دانیشت و ئەڵێ مەبن بەو کەسەی کە YouTuber یەک بی بچیت بە ڤیدیۆی کەسی تر خۆت بەناوبانکە، یاخود باسی کەسێکی تر بکەیت و پێیدا بێتە خوارەوە. ئێمە شتی وام نەوت و بۆ تەعلیق داوێت، قەت شتی وام نەکردووە. ئەوەی کردومە ڕخنە بوو، ڕخنەیەکش بووە لە سنوور بووە. ئەو زۆربەشیان ئاگدار بوون و کێشەشیان نەبوو، پێیان خۆش بووە، چونکە قسەیەکی ناشرینم پێ نەوتون، لیانم نەداوە، لە کەدارم نەکردوون، زۆربیان ئاگدارن. بۆیە تاریکی بە فیشە کۆمەنێ، فیشێک بە تاریکی ئەومەنێ. دانێ نووسێتی فەلافلیان لە فەیسین؟ فەلافل زۆر خۆشە بەجدی. یعنی ئەگەر پێم بڵێن فەلافل لە فەیسینگ یاخود گەس، ئەڵێن فەلافل گەس لە فەیسینگ، کە سینگ وشکە، ئەز نشتی چەورە بۆ تازە. دانێ نووسێتی I just want to thank you for care of armies fans are supporting you. ئەڵێ سپاس دەکەم کە گرنگی بە ئارمیەکان دەدەیت، منیش پشگیری دەکەم. من نایم گرنگی بە ئارمیەکان دەم، باشە؟ من بینەری خۆم دەناسم، من داتا و زانیارەکانم هەموو لایە کە چێ تەمەشا ڤیدیۆن دەکە، ئەو کەسانە چێن و لە کوێوە دێن. ئەو جۆرە بینەرم هەیە ئارمەکان سەیرم دەکەن، بینەرێکی زۆر ئارمی تەمەشام دەکا، بۆیە من گرنگی بە بینەری خۆم دەدەم، نە گرنگی بە ئارمی دەم، گرنگی بە بینەری خۆم دەدەم. بۆیە سێ ڤیدیۆم لەسەر BTS و ئارمەکان کرد بوو، بەڵێ سێ ڤیدیۆ بوو، ئەویش قۆڵ بوو، هەنێ دەبێ خۆیان تێبگەن لێی. ناتم ڤیدیۆ خۆم بۆ بەوانە زیاد کەم، تەنها هاتووم بەشێک لە بینەرەکانم ڕایەکیان بە دروست بێت، ینی ئاراستەیان بکەم بەرەو ڕایەکی تر. ئەوی سێ چار مەبەستمە بۆ لێی. یەکەم مەبەست ئەوەیە کە بە دوای BTS نەکەون ئەوەندە، سە پێتان دەڵێم بۆ بە دوای BTS نەکەن ئەوەندە، چونکە ئەوها نییە بۆ نوعی. ئەو یەک. دوو، بە ئەوانەی کە دژایەتی BTS دەکەم بڵێم کە پێیان نەڵێن لوس، شتێکی ناشرینە، چونکە پیاوەتی بە ڕیش و سمێڵ نییە. ئەویان نا، ئەوان بەدەست خۆیانی بۆ نوێ ڕیشیان نییە یان کەمە. Okay. سێ، support یان کەم لە شتێک، ئەویش ئەوەیە کە گۆرانەکانیان تێکستەکانیان ئەوەندەی کە من گوێم گرت بێ، ئەوەندەی کە من خوێندبمەوە زۆر زۆر باشترە لەوانەی کە لێرە هەیە. یا لێرە زۆربەی هەمووی بێزاریە و دڵشکانە و کە وا دەکە کاریگەریەکی نەرێنی لەسەر گوێگر دروستکات، بۆ نمونە بێزاری دەکە، بێتاقەتی دەکات، تووشی خەمۆکی دەکات. لێرە گوێگرتن بۆ BTS تۆزێ باشترە لە چاو ئەوانەی ئێرە، چونکە گۆرانەکانی هیوا بەخشە و چێژ بەخشە و ئیتر یعنی شتێکە هانت دەدا. خاڵێکی تر ئەوە بوو کە باسی خاڵ یەکەم بکەمەوە، ئەوەیە کە هەستان لێ بێ گوێ لێ بگرن، بەڵام نەگاتە پەرستن. بەسن تێ نەگاتە پەرستن، ئەوانیش وەکو ئێمە مرۆڤن، خدا مرۆڤی یەکسان دروست کردووە وەکو یەک، پێویست ناکە بیپەرستن، تێگەی نەگات ئاستی پەرستن. ینی ئەوانتان لای هەموو شتێک بێتن کەسی تر بشکێنەوە بۆی. باشە ئەو شتەمەکەن لە بە تەنهاوە. دانێ نووسێتی قەت لە ناسینی کەس پەشیمان بوویتەوە؟ نا، قەت. هەر شتێک بەسەر هات بێتن، هەر شتێک هات بێتە پێشم، قەدەری خدای گەورە بۆ تاقیکردنەوە بووە. وەر کەسێکیشم ناسی بێ، ئەو کەسە خراپیش بوو بێتن، خراپ ئەمنی بەکاری نابیان، شتی خراپی بەکار هێنابێ بەرامبەر یان قسەی پێگوت بم یان خراپ بێ بۆ من، یاخود منی بەکارهێنابێ بۆ مەسلحەتێک، زۆر زۆر بەسیتە. من خۆم ئەزانم کە چیەکە بەتەمای چییە، باش لێ تێگەم، بەڵام ئەوەندەیە کە من دوای ئەوەی کە ئەو کەسەم ناسی باشتر ئاگداری خۆم و سنوورێکی بۆ دابنێم و دووبارەی نەکاتەوە شتانە، ئیتر نەک بچم شەر لەگەڵ بکەم و یاخود بێزارێک دەرببڕم لەسەر ئەو حاڵە. نا، ئەوە وانەیە کە بۆ تۆ تاوەکو کەسانە بناسی و چۆن مامەڵیان لەگەڵ بکەیت. تر ئەوە ها زۆر جدی قسەکەم جەماعەت وایان نا. دانێ نووسیتی بۆچی لەگە ئەلەند ڤیدیۆ ناکەن؟ ئەوە تازە ڤیدیۆیەکم بینی هاتە پێشم لەسەر نووسی بوو بۆچی لەگە دابان ڤیدیۆ ناکەم، شتێکی جوان نووسی بوو. مێژە داخانوسم بۆچی لەگە ئەلەند ڤیدیۆ ناکەم. با قسەی خۆم بکەم لەسەر بەش یەکەم. ئەلەند زۆ زۆ گۆڕاوە، علی وەکو جارە نەماوە تەبیعەتی. ئەو ئەلەند پۆلی دابان لێکم کەوات پێی تازە بینیم ئێستا پێش ڤیدیۆکە ڕیکۆردکەم ئەو ڤیدیۆم بینی. دوو، تااقەتی پێشووتری نەماوە. من هەموو جارێ پێشووتر کە ڤیدیۆمان ئەکرد بەیەکەوە تااقەتێکی باشێ بوو، وزەیەکی زۆری هەبوو، بەس ئێستا ئەو شتەی نەماوە. سێ، ئەو هەر جارێ داوای ڤیدیۆی کرد بێ لە من، من کردوومە. هەر جارێ وتوبێتی وەرە مەبەست ڤیدیۆ بکەین، وەرە مەبەست ئەو ڤیدیۆ ئەەکەین، قبولم کردو. هەر جارێ هەر شتێکی وت بێ من قبولم کردووە. ئەنجا هەر ئەلەندیش نە هەر شێ بێتن، دابا بێ، هۆزان بێ، هەر کەسێکی تر بێت داوای ڤیدیۆی کرد بێتن، وتومە دەیکەم ئاسایی وەربوونە. بەڵام کە من داوای ڤیدیۆ لێ دەکەم نایکە. نمونە یعنی بۆ نمونە من ئەگە من پێنج ڤیدیۆ لێ داواکەم، یەک یاخود دوو ڤیدیۆمە لێ قبول دەکات، ینی لەگەڵی بکەم، ئەویتر نا. دیقەت شانداوە لە کەناڵی منم ڤیدیۆم نییە لەگەڵ ئەلەن، لە کەناڵ ئەلەن زیاتر هەیە من ڤیدیۆم هەبێت نەک ئەو لە کەناڵی من هەیبێت. ئالەندەوە قسەی ڕاستیە، پێ ناخۆش نەبێ ها. ئیتر لەمەدا تۆ چۆن واقی بۆ منە لە پێنج ڤیدیۆ دوو ڤیدیۆم لەگەڵەکەی، منیش ئەو جارە لە پێنج ڤیدیۆ دوو ڤیدیۆ لەگەڵەکەم، وەک خۆت ئەجوڵێمەوە کاک ئەلەند. ئیتر منیش وا ئەبم، منی ڤیدیۆ ناکەم تەواو لەگەڵت، لەوانەیە پێت ناخۆش بێت، بەس ئیتر ئەو کاتیش هەست دەکەی کە من چۆن هەست دەکەم، چۆن هەست دەکەی من هەست شت. بۆ حەز لە حینەک ئەو حینەکەشکە؟ وەڵای ئەزان بۆ حەزم لە عینەکەشکە، ینی هەر ئەوە نییە، دانێ تریشەیە سوورەکەی بەس ئێستا دیار نیە، نازانم لە کوێ ئەوە سوورە، ئەو سوورەش هەیە. زۆر زۆر ینی قەدیم ڤیدیۆم پێ کردووە، خۆشە. بۆ شکاویش لە چاو دەکەم، واتە. چای من کە ڕەخنە دەبینێ شوشە ڕێگری لێ ناکە ڕەخنەکانم شوشە دەبڕێ. My God. هەر کەسێگر وتی ئایا مەبەست بۆ عینەکی شکاوی چاو دەکە ترەها ڕسمێکم بگرن ڕسمێکم بگرن ئەوە لەش خوارەوەش بە font ی جوان بنووسم ڕەخنەکانم کاتێ نەچۆن بەستێک دەخە ڕەخنەگرتن بە چاوم شوشە نایبڕێ. ئەبێت تێگەن لەو قسانە من جەماعەت ئەوەی فەلسەفی ها چۆن داهاتی یوتیوبت نرخی ڕێکلامت ئەو دوو پرسیارە. داهاتی یوتیوبت نرخی ڕێکلامت. داهاتی یوتیوبم زۆر زۆر کەمە ینی بۆ نوعانەیە کە ئێوە فکری دەکەنەوە بێن بڵێن یوتیوب شتێکی زۆر زۆر باش پێدا دەکەی ناوەڵا وانە بە تایبەتی لە کوردستان ئەگە بینەرەکەت ئاسایی لە کوردستان بینەری دەرەکی تێبێ ئاسایە پارەش باش پێدا دەکەی بەڵام بینەرەکەت کوردی بێ لە عێراق بێ نا هیچ هیچ. نرخی ڕێکلامیشم ڕێکلام ناکەم پێشتر ئەم کرد قەدیم لەوانەیە داهاتوش بیکەمەوە بەس نازانم تاکی نیم پێشتر کردبووم بەڵام دوای ئەوە دو ساڵ تەرکم کرد حەز ناکەم ڕێکلام بکەم و بێزگە لەوەش ینی کە پێشتر باسم کرد بوو کە گوتمان ناوم لە لیستی ڕەشە و سپۆنسەر لە سپۆنسەرەکان کۆمپانیا گەورەکان سپۆنسەر ناکرێن ئەوە بێت لەوانەش خۆم ڕیکلام ناکەم. اینجا ئەو کاتێک کە منەوە ڤیدیۆم کرد وتم سپۆنسەر ناکرێم و ناوم لە لیستی ڕەشە شتانە ناویست کۆمپانیەکەم نهێنا وایان بەڵام کۆمپانیا هەبوو هات بوو بە شێوە ناڕاستەخۆ ئەڵێ کوا ئێمە نامان لیستی ڕەشدانە ناوی بە ئێمە بەتەما بە سپۆنسەرت کەین. ئێمە نامان دانابووی بۆ سپۆنسەرت کەین. بەتەما بوون وت. ئەی بە جۆرە قسەیان کرد بۆیان زانی مناڵە لە خەڵکێن بە جدی. من تااقەتی ئەوانم نییە بە جدی چونکە ئەو جۆرە کۆمپانیانە ئەمەی کۆمپانیاکن کە ئاستی تێگەیشتنی ڕێکلام لەلایەن نییە. بە بە گوێی کەسانی لە خۆیان گەورەتر دەجوڵێنەوە بە پرسی کەسانی لە خۆیان گەورەتر کارەکان دەکەن. بۆیە ئەگەر ئەوان کۆمپانیاکان ئەم نیشان پێ باش بی کەسی تر هەیە ڕێگریان لێ دەکات. ئەو شتە بزانم. و خۆشم وەک شوێنی تر ینی ڕێکلام ناکەم. کردومە ناڵم نەکردوانی لەو دو ساڵە بین دو ساڵش کردومە بەڵام بە زۆرێک کردومە کەسێک بیشایانی بوو بێت یاخود شوێنێ بێ باسم کردبێ لە بینەکان یاخود لەناو ڤیدیۆکانم باسی کەسێکم کردبێت ئەو شەیان بووە. ینی ڕێکلامی بۆ بکەم. کەسێک بووە حەزم لێ بوو بینەری هەبێ. ئێ بەتەمای براژنی کاکە مەبەست. ئێ بە جدی خۆشم دەوێی کاکە گیان. کەسێکی دڵپاک و ڕوح سوکیت زۆر شیرینی. کی بەتەمای براژن ئامە بەستی ویانی کی بەتەمای ژنم. کی بەتەمای ژنم. من تەمەنم 21 ساڵە ئەوە بوومەتە 22. جارێ من بچووکم ینی زۆر کەسێ لە کوردستان کە دەگاتە 18 ژن دێنێ یاخود 16 ساڵە لە گوندەکان ژن دێنێ. دەزانم هەنی ئەگەم لێ هەشە دەگاتە 25 ژن دێنێ بەس هێشتا زوو هەنی بۆی ژن بێنین. باوەڕ ناکەم لەوانەیە من ئەگەر من نایەنم نازانم ئەهێنم یان نە بەس لەوانەیە 28 بۆ 30 ساڵی ئەها لەو بینە. ینی بەڕای من تەمەنێکی گونجاوە ئەو کات هەم لە ڕووی مێشکم لە ڕووی جەستە هەم لە ڕووی دەروون هەمووی پێگەیشتووی بە تەواوەتی ینی کاملی چێژ لە گەنجایەتی خۆت ببینە لەو تەمەنی هەتا اینجا بازدە بۆ ژیانێکی تر نەک بۆ خۆشیێکی کاتی یەکسەر خۆ بکەیتە ناو ژیانێکی قورس. زۆر غەڵەتە بە ڕای من بەڵام هانیشتان نادەم کە ژن نێنن یاخود مێرد نەکەن. ترە کەس و ژیانی جیاوازە ئاراستی ژیانی جیاوازە من باسی خۆم دەکەم. درا ئەمە سەیرکە سپامی کردو هەموو یەک شتی نووسیوە. ئەرێمە بەس جارەکەی دی حەمە گوتی کەپڵت هەیە مەسەلەکەت گۆڕی کا ئیتراف کە. ئەو هەموو سپامە بەس بۆ ئەوە بوو. نازانم حەمە چێ ینی چێ وتویتی کام نازانم چێ وتویتی کەپڵت هەیە. پێم سەیرە. بەس ئەگەر بڵێی کەپڵت هەیە ئا هەمە با هەم بێ. زانیم بۆ ئەڵێم هەمە ترەوە ئیشی پەیوەندی خۆم شتێکە هەنی با بڵێم هەمە باشترە هەنی نەک بڵێم نیمە. پێشتر دەموت نیمە هەڵە ئێ ڕاستیش ئێستاش نیمە بەس ئەڵێم هەیە باشتر. سارترات و ئەڵێ خوشکت بەچی مرد؟ خوشکم نەخۆش بوو مرد. معنی ئەوە جار لە سناپچات باسم کرد کە خوشکم هەبووە مردووە ئەتر بۆی دەڵێ خوشکت بەچی مرد؟ خوشکم نەخۆش بوو لە خۆم گەورەتر بوو ساڵێ تر بە نەخۆشی مرد. نەخۆشیەک بوو لە معیدە و ئەوەی هەبوو ڕیخۆڵێ وەبزانم تر بەوە مرد. مامە بەست کەسێکی زۆر سەرکەوتووی بەڵام داوایەکم لێت هەیە هیوادارم ڤیددیو لەگەڵ ڕەنج و ئەسادە بکەی هیوا سەرکەوتنی زیاتر. بەتەمای بەتەما ڤیددیو بکەین بزانم بێشە درێژ و تومانە ڤیددیوەکە ئینشاءالله بەس ڤیددیو بێ کە من بسمە سلێمانی ئەو بێتە هەولێر ئینشاءالله ها ڤیددیوەکەین بۆ نهانی بێشتر بەتەما بووینە ڤیددیوش ئاوا بکەین. ئەگە هاتمە سلێمانی بێکۆ ڤیددیوەکەین بەس مەجالێ بێ هەنی چەند جار چوومەتە سلێمانی بەس مەجال نەبووانی بسمە لایان شتێک ئەوش لەوانەیە هات بێتە هەولێر مەجالیش ئەوەی نەبوو بێتە نەبوون منە ڤیددیو شت بە ئینشاءالله مەجال هەبوو ڤیددیوەکەین ئینشاءالله بۆ نا ڕەنجۆ خۆمانەیە ئەگەر کەسێ شایان بێتن ئا لاین بۆ بکەن ئیتر بۆ منە با ئەو جارە ناوی یوتیوبەرە بێنین subscribe بکەن یارمەتی بدەن. بۆ منە مستەمیر مستەمیر ئەو کەناڵەکەم داناوە بڕۆ subscribe بکەن کەسێکە شایانە حەزەکە زووتر زوو بکاتە 100,000 subscribe بۆ یارمەتی دەن و زووتر بکاتە 100,000 subscribe. باشە ئەزانم سەمیر ئەو کڵاوەشت لە من برد لە چاومنت کردەوە بەس قەیناکە بڕۆن subscribe ی کەن مهم بگاتە 100,000 subscribe. بەڵام هەر من ئارسەر مۆرگان ترم. نسیت کتێب ئەخوێنیتەوە؟ کتێب ئا بەس زۆر کەم ینی کتێب خوێنمە بەس بە نەوعە کە تەنها سەرەتاکەی دەخوێنمە یاخود تێگەیشتنەکەی لێ دەخوێنمەوە ئینجا چم لە search ی بۆ ئەەکەم و بەدە ئەو تێگەیشتنە دەگەڕێم کە لەناو کتێبەکە هەیە یاخود بەدە ئەو کەسان دەکەم کە ئەو جۆرە تێگەیشتنە هەیە کەسایەتەکان ئەوە ئەو نەوعە بۆ ئەوانە قشتی لە ئەوەندە قشتی قەشمەرترین قسە تا کاکت خوا بەم قشنیمە کاکە وا بە من مەڵێ من قشنیمە وازم لێ بێن. ئەهەمە بەس دوعا بکە بۆ پۆلی دوازدەکان ئێ بەسەر چاو ئەم دوعا دەکەم و ئێوەش بڵێن ئامین. باشە ئینشاڵڵا پۆلی دوازدەکان هەموو ناجح دەبن ئینشاڵڵا هەمویان دەرەجەیەکی باش دێنن ئینشاڵڵا امتحانەکانی ویزاری بە تەواوەتی جواب دەدەنەوە بەبێ ئەوەی تووشی نەخۆشی کۆرۆنا بن ئینشاڵڵا لە 39 ڕۆژی نیوە بۆیان دەکەن بە 40 ڕۆژ. خۆزان کراش بەس ئامینی نیە. ئینشاڵڵا دوای ئەوەی کە ناجح بوون لە باشترین کۆلێژ وەربگیرن ئینشاڵڵا دوای کۆلێژیش ژنێک بێن و یاخود مێردێ بکەن. هین سوپەرمارکێت offer ی داناوە کۆلێژ تەواو کو ژنێک بەرەوە. Oh my God. ئا قسەکانم نوری لێ دەبارێ قوربانی بووم. هەر لەمە بە ئێستاش نەمزانی شێفی ڕاپەری king ی لامای عەنتەری. عەنتەر مەزەن بۆ ئەگە عەنتەر بی ئەتوانی شێف بی ئەتوانی ڕاپەر بی ئەتوانی king بی ئەتوانی هەموو شتێک بی یعنی کە بتەوێ. بەڵێ بە عەنتەر. لانوسێتی ئەرێ چۆن ئەتوان ببم بە YouTuber؟ ئەوە ڤیدیۆیەکی تایبەتم داناوە بۆ ئەوەی کە چۆن ببیتە YouTuber. ئینشاڵڵا داهاتوو ئیکمان لە ساڵ تر ڕێسا و یاسای خۆی هەیە کە چۆن بیتە YouTuber. بەس دەتوانین ئەو سایتان دابنێت کە سەیری فیلمی پێ ئەەکەی. یەک لەو سایتانە کە من سەیری فیلمی پێ ئەەکەم Movie Orca ئەو ئەوەیە ئەو ناوەیەوە بزانم بە تەواوەتی لینکەکەتان بۆ دادەنم ئەگەر توانیم. لێ ینی هەموو جۆرە فیلمێکی تێدا زۆرترین فیلمی تێدا دۆبلاژ تەرجمە کرایە بەس بە subtitle ی عەرەبی و ئینگلیزی ینی subtitle ی ترینی کوردی. ئەو کوردەکانیش ئەوانەی کە سەیری دەکەم کورد سینەما کورد subtitle ە کورد فیلمە ئیتر نازانم زۆرن. بۆیەش ناوی ئەوانم هێنا و سایتانە سایتە کوردەکان بە تایبەتی چونکە خزمەتێکی باشیان کردووە تاوەکو ئێستا لە جیهانی سینەما و لە جیهانی فیلم. جیهانی فیلم جیهانێکی خۆشە ئەگەر بچێنایانی لەناو جیهانێکی خەیاڵی جیهانێکی تایبەت و جیهانێکی فکرکردنەوە بە ژیانی فکرە دەگۆڕێتن ئاراستی ژیانت دەگۆڕێت و لەجا فێری زمانیش دەکە ئەگەر تر فیلم تا فیلم دەگۆڕێت. ناوی ڕاستیت مەبەستە؟ با بڵێ مەبەستە با بڵێ ناوێ. خۆشم دەوێی کاکە منیش ئێوەم خۆشە. هاتینە کۆتای ڤیدیۆکە add م کە لە سناپچات بۆی part ی دووەم بکەم ئەویش challenge ەکانە. در دو ئەو ڤیدیۆ لەوانەیە لە سناپچات بۆتان باسکەم لەوێ کە challenge ەکانتان بنووسن و لە سناپچات دەیکەم. ترەوە وەڵامدانە پرسیارەکان بوو جا کاتی challenge ەکان دەکەین part ی دوو. باشە بۆ part ی سێ چی ترەکەین تر شتەکان دەگۆڕین. بۆیە add م کەن لە سناپچات subscribe ی کەن ئەوەش ئینستاگرامەکە گەر دەتانێت follow کەن بەڵام لە سناپچات هاتەوە بە زۆری. ڤیدیۆ تر تا کاتێک تر خواتان لەگەڵ شاد. Bye.